هەموو کاتێکتان شاد بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کوردسات و ماڵەکەی هەمووان و بەرنامە پڕ زانیارەکەی خۆتان چارە لە زنجیرە ئەڵقەکانمانە دەربارەی بۆنە ناخۆشەکان کە دەکرێت لە لەشی مرۆڤەوە دەربچن و ببێتە هۆی بێزارکردنی خۆمان و دەوروبەرمان بەردەوامین لەگەڵتانە. دوو ئەڵقەی سەرەتای ئەم زنجیرەیەمان تایبەت بوو بە بۆنی ناخۆشی دەم و هەناسە کە دەستمان پێکرد بە هۆکارەکانی بۆنی ناخۆشی دەم لە ناو دەمار نەخۆشیەکانی پووک و زمان و ددان و ئەڵقەی پاشەوە تایبەت بوو بە بۆنی ناخۆشی دەم لە هۆکارە هەناویەکانی قوڕگ و لوت و گوێ و گەدە و ڕیخۆڵە و گورچیلە و هەروەها لە هۆکارە دەروونیەکانی بۆنی ناخۆشی هەناسە. ئەڵقەی پێشوو کە سێهەم ئەڵقەی ئەو زنجیرەیە بوو تایبەت بوو بە بۆنی ناخۆشی لەش و بە تایبەتی باسمان لە ئەوە کرد کە بۆنی ناخۆشی لەش کەی دروستە بێ، چۆن دروستە بێ، لە چ تەمەنێکایە، هۆکارەکانی چییە؟ کە بە تایبەتی باسمان لە بۆنەکە کرد کە بە شێوەیەکی سەرەکی لە ناوچەی بن باڵی مرۆڤەوە دروست دەبێ. ئەم ئەڵقەیە دەمانەوێ باس لە بۆنی ناخۆشی قاچ و بۆنی ناخۆشی دامێن بکەین. خۆ گەر فریا نەکەوتین هەردووکیان بە یەک ئەڵقە تەواو بکەین ئەوا ئەڵقەی داهاتووشمان تایبەت ئەبێت بە بۆنی دامێن و ئەم ئەڵقەیە تایبەت ئەکەین بە بۆنی ناخۆشی قاچ. دەمانەوێت بزانین بۆنی ناخۆشی قاچ چییە؟ بۆ دەست پێ دەکا؟ لە چ تەمەنێکەوە دەست پێ دەکا؟ هۆکارەکانی دروستبوونی چین؟ و چی بکەین بۆی کە خۆمان لە بۆنی ناخۆشی قاچ بپارێزین؟ وەک هەمیشە بۆ زۆرترین زانیاری بە بەرزترین تەکنیک و ئاسانترین شێواز بینەری بەرنامەی چارە بن. ئینفۆگرافیکێکی کورت و ئەگەڕێمەوە خزمەتتان. ڕاستیەکان دەربارەی بۆنی جەستەی مرۆڤ. لە سەرەتای کۆمەڵایەتی بوونەوە مرۆڤ هەمیشە حەزی بە دەرکەوتن و سەرنجڕاکێشانی دەوروبەری بووە. هەڵکەوتەی جەستە و پۆشینی جلوبەرگ و بەکارهێنانی ئامڕازەکانی ڕازاندنەوە پاش هۆکاری تەندروستی و جوانکاری، مەبەستی گونجان و هاوڕێتی هەبووە. بۆنی جەستەش لەم باسەدا کاریگەری گەورەی خۆی هەیە. ئەمانەی خوارەوە کۆمەڵێک ڕاستی سەرنجڕاکێشن دەربارەی بۆنی جەستەی مرۆڤ. ڕاستی ژمارە یەک، ئارەق بۆندار نییە. ئەو کاتەی ئارەق ئەکەینەوە، بەکتریا بۆ جەستەمان ڕائەکێشین. بەکتریا ئارەقەکە بەکارێنێت و بەرهەمێکی لێ دروست ئەکات کە بۆنی ناخۆشە. لەبەرئەوە لەبری سەرزەنشتی خەڵکی، لەمەودوا سەرزەنشتی بەکتریاکان بکەن کە بەرپرسن لە بۆگەنکردنی لەش. ڕاستی ژمارە دوو، هەرگیز مناڵ بۆنی ناخۆشی نییە. جگە لەو دۆخانەی کە مناڵان پیسایی ئەکەن بە خۆیانا، مناڵ بۆنی جەستەی ناخۆش نییە هەتا ئەو کاتەی تەمەنی باڵغبوون دەست پێ ئەکات. ڕاستی ژمارە سێ، بۆنکردن یەکێکە لەو هەستانەی کە کۆرپە زوو فێری ئەبێت. کۆرپەکان حەزێکی زۆریان هەیە بۆ بۆنکردن و لە سەرەتای ڕۆژەکانی لەدایکبوونیاندا کۆرپەکان فێر ئەبن بۆنی جەستەی دایک و شیری مەمکی دایکیان بناسنەوە. ڕاستی ژمارە چوار، هیچ کەسێک لە دونیادا بۆنی تۆی لێ نایەت، بە هەمان شێوەی پەنجەمۆر کە تایبەتە بە هەر کەس و لێکچوونی نیە لە دونیادا. بۆنی جەستەی هەر مرۆڤێکیش تایبەتە و ئەکرێت بڵێین بۆنە مۆری هەیە. ئەمەش هۆکاری ئەوەیە کە سەگە پۆلیسیەکان شوێنپێی خەڵک لە ڕێگەی بۆنەوە هەڵەگرنەوە. ڕاستی ژمارە پێنج، بۆنی مرۆڤ کاریگەری هەیە لەسەر پەیوەندیەکان. لەبەر ئەوەی بۆنی هەر کەس تایبەتە، ئەمە کارئەکاتە سەر سەرنجڕاکێشانی نێوان ڕەگەزی نێر و مێ. هەندێک لە زانایان توێژینەوەکانیان وردتر کردۆتەوە و گەیشتوونەتە ئەو دەرئەنجامەی کە بۆن کاریگەری زیاترە لە دەرکەوتنی جەستەیی کەسەکان. ڕاستی ژمارە شەش، جۆری خواردنەکانت کارئەکاتە سەر بۆنی جەستەت. لەبەر ئەوەی یەکێک لە مەبەستەکانی ئارەقکردنەوە داماڵینی جەستەی مرۆڤە لەو ژەهرانەی کە تێیدایە و سەرچاوەیەکی ژەهرەکانی جەستەش لە خواردن و خواردنەوەکانەوە یەن. ئەوەی ئەیخەینە دەممانەوە لە ئارەقکردنەوەماندا کاریگەری دەرەکەوێت. لەبەرئەوە گۆڕینی هەڵبژاردەکانمان بۆ تەندروستەکان بۆنی جەستەش خۆش ئەکات. بینەری تەواوی ئەم ئەڵقەیەی چارە بن بۆ ئەوەی لە ڕێگای پسپۆڕانی بوارەکەوە بزانین هۆکارەکانی ناخۆشبوونی جەستە چین و چۆن ڕێگەیان لێ بگرین و لە کاتی پێویستا چارەیان بکەین. هەروەها لەم ئەڵقەیەدا بە وردی باس لە جۆرەکانی موعەتەر و بۆنەکان ئەکەین و ڕێگەی ئاسان ئەخەینە بەردەست بۆ کڕینی گونجاوترین بەپێی حەزی خۆتان و بۆنی جەستەتان. لەگەڵمان بن. بۆ من جێگەی سەرسووڕمان بوو تا ڕادەیەک کە ئەوەم خوێندەوە کە لە ناو پێیەکانی مرۆڤا هەر پێیەکی مرۆڤ 26 ئێسقانی تیایە و 33 جومگەی تێدایە و زیاتر لە سەد بەستەرشانە و ماسولکەی تێدایە و لە سەروو هەمووشیانەوە 250 هەزار ڕژێنیان تێدایە کە ئەمانە ئارەق دروست دەکەن و ئارەقەکەش دواجار وا ئەکات کە دوو لە ڕووی ئێوە بۆنی پێمان ناخۆش بێ. بۆ قسەکردن لەسەر بۆنی پێ و لەسەر بۆنی دامێن و لەسەر بۆنی لەش ئەڵقەی پێشوو لەسەر بۆنی لەش قسەمان کرد لەگەڵ خاتوو دکتۆر بەهرە ئەم ئەڵقەیەش لەگەڵ خاتوو دکتۆر سایە سامی سابر کە پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاریە بەردەوام ئەبین و زیاتر گفتوگۆکەمان چڕەکەینەوە لەسەر بۆنی پێ و بۆنی دامێن و ئەگەر پەیوەندی داریش بە بۆنی لەشەوە کەمێکیش باسی ئەوە ئەکەینەوە. دووبارە سوپاس دکتۆر. سڵاو لێ بێ. سڵاو لە ئێوە. ئێمە جاری پێشوو بڵێین لە دوو ئەڵقەمان کرد لەسەر بۆنی دەم. ئەڵقەیەکمان کرد لەسەر بۆنی لەش، ئێستا لە خزمەت جەنابتاین لەسەر بۆنی پێ و بۆنی دامێن. با لەسەر بۆنی پێوە دەست پێ بکەین. بۆچی پێ بۆنەکە؟ تەبعەن ئەوەی کە جەنابت ئێستا باست کرد ئێمە نزیکەی 250 هەزار ڕژێنی عارەقمان هەیە لە پێکانا کە ئەتوانین بڵێین زۆرترین دابەشبوونە کە لە پێیەکانا هەیە و زائیدەن لە بن باڵیشا ڕێژەیەکی باشمان هەیە. ئارەق بە شێوەیەکی ئاسایی کە دەرئەدرێ لە ژێر کۆمەڵێ هۆکارا زیا ئەکات یا کەم ئەکات. بە شێوەیەکی گشتی ئێمە هەموو کەس ئارەقی هەیە لە قاچیا. ئەم ئارەقە شلەیەکی بێ ڕەنگی بێ بۆنە کە خۆی دەرئەدرێ بە هۆکاری هۆرمۆنات یان emotion با بڵێین هەستەکان یان بە هۆکاری ئەو شتانەی کە ڕۆژانە ئێمە لە پێیەکەین ئەم ئارەقە زیا ئەکات. باشە. کە ئارەق یەتە دەرەوە بەرکەوتەی ئەبێت لەگەڵ بەکتریای ئاسایی پێست کە بەکتریایەکی سوودبەخشە. ئەم بەکتریا سوودبەخشە ئەگەر بێت و ڕێژەیەکی زیاد لە حەد هان بدرێ یاخود ئارەقێکی زۆر بڕژێ ئەبێتە هۆی ئەوەی بۆگەن بکات. بۆ گەن کردنەکە کۆمەڵی هۆکاری تر لە پشتێوەیەتی، یەکەم، ئەگەر بێت و ئەم کەسە گۆرەویەکی نایلۆن کە واتە مادەی لۆکە نەبێ یان خوری نەبێ لە پیا بێت ئەبێتە هۆی پەنگ خواردنەوەی ئارەقەکە و وا ئەکات بۆگەن بکات. دووەم، ئەگەر ئەم کەسە پێڵاوێکی با بڵێین ئێمە پێی وترێ پێڵاوی تۆبی بەس خۆی پێڵاوی تۆبی چیە ئەگەر ئەم پێڵاوە لە مادەیەکی خراپ دروست کرابێ مادەی نایلۆنی زۆر تیا بێت دیسان بە هەمان شێوە واکا ئارەق و تەڕایەکە زۆر بمێنێتەوە دیسانەوە ئەبێتەوە هۆی بۆن کردنی قاچ. هەندێک کەس بە ڕێژەیەکی زۆر زۆر ئارەق ئەکاتەوە یانی ئەڵێ من ڕۆژانە ئاگاشم لە قاچەکانمە گوری لۆکەشم لە پیایە بەس هەر تووشی بۆنی قاچە بم. ئەبێ ئێمە بگەڕێین هۆکاری ئەم فرە ئارەقکردنەوەیە چییە؟ باشە. هۆکارەکانی بۆ چارەسەرکەین و بۆنەکەش پاشان چارەسەر چارەسەری ئەکەین. جا ئێستا باسی هۆکارەکانیش ئەکەین و باسی بۆنەکەش ئەکەین. بۆ نمونە ئێمە لە ئەڵقەی پێشوو کە لەگەڵ خاتوو دکتۆر بەهرە قسەمان کرد بە تایبەتی زۆر کۆبوونەوەی قسەکانمان لەسەر بۆنی بن باڵ بوو کە دواجار بە بۆنی لەش ئەناسرێ کە زۆرینەی زۆری بۆنەکان لێوەیە. ئەو زۆر بە جوانی ئاماژەی بەوەیا کە بەکتریاکان لەسەر مووەکانی بن باڵ زۆر ئەبن کە لەسەر بۆنەکە مووەکانی بن باڵ زۆر ئەبن ئەو کاتە لەبەرئەوەی مۆڵگەیەکی باشی گەورەبوونی بەکتریا ئارەقەکەی لێ وەرەگرێت و ئەیگەنێنێ. بەڵام خۆ لە پێی مرۆڤە موومان نییە بۆی کە بەکتریاکانی لەسەر کۆ بێتەوە. تا ڕادەیەک پێ لە مناڵا سافە، لە گەورەیا تۆزێک چرچی تێیەکەوێت. لە کوێ ئەم بەکتریانە کۆ بنەوە؟ ئەوەی کە لەسەر قسەکانی بەڕێزت تێگەیشتم نایلۆن هۆکاری کۆکردنەوەی ئەم بەکتریایانەیە. بە ڕێژەیەکی زۆر. چیتر؟ بوونی چرچولۆچی لە قاچە یاخود ئەو کەسانەی کە قاچیان زبرە، پێستی زیایی مردوو بەسەر قاچیانەوە هەیە، ئێمە دایمە نەخۆش فێرەکەین ئەڵێین قاچەکانت بڕبەنکە یان بەردەپێ بەکاربێنە بۆی ساف بێ، چونکە بوونی هەر پێستێکی زیایە بێتە مۆڵگەی کۆبوونەوەی بەکتریا. بەینی پەنجەکان، بەتایبەتی لەو کەسانەی کە قاچیان زۆر تەڕە بێ یان بە درێژایی ڕۆژ پێڵاویان لە پیایە، باشترین مۆڵگەیە بۆ کۆبوونەوەی بەکتریا و ئارەق. نینۆکی درێژ لە قاچە، بۆیە پێویستە دایمە نینۆکەکان کورت بێ و پاک و تەمیز کرابێت، دیسان ئەبێتە هۆی کۆبوونەوە. باش مەسەلەی گۆڕانی تەمەن لە منداڵی بەرەو هەرزەکاری بەرەو پیری ئێستا قۆناغ بە قۆناغ ئەڕۆینە ناویەوە بەڵام دواجار لە مەسەلەی بۆنی دامێنیشا ئەچینەوە ناوی بەڵام دەمەوێ ئەوە بزانم و بینەرەکانیش ئەیانەوێ بیزانن بە شێوەیەکی گشتی مناڵ حەتا لە بۆنی دەما کە باسمان کرد خاتوو دکتۆر چراخان ئاماژەی بۆیە کە مناڵ بۆنی دەمی نایە تەنها لە حاڵەتی نەخۆشی نەبێ یاخود تەنێکی نامۆ لە ناو قوڕگی گیری خواردبێ لە بۆنی لەشا خاتوو دکتۆر بەهرە ئاماژەی بۆ دا کە مناڵ بۆنی لەشی نایە لەبەرئەوەی کە ئارەق ڕژێنەکانی چالاک نین وەکو گەورە بۆنی پێش هەر وایە؟ بەڵێ ئێمە gland ی apocrine مان هەیە لە لەشا کە مەسولە لە دەردانی بۆن کە ئەمە زیاتر لە دەردانی بۆن یان ئارەق؟ بۆن. بۆن. بەڵێ. بەڵێ. sweat gland تایبەتە بە دەردانی ئارەق. باشە. apocrine لە تەمەنی هەرزەکاری چالاکە بێ. باشە. و تایبەتە بە دەردانی بۆن. باشە. بۆیە هەستەکەی لەگەڵ گەورە بوون کەسەکە وردە وردە بۆنی لەش پەیا ئەکا بۆنی ناخۆش ئەبێ. ئەوەی کە ئێمە لە ئەڵقەیەک باسمان کرد مەسەلەی ئەوەی کە ئەڵێ هەموو کەسێک وەکو چۆن پەنجە مۆری هەیە بۆنە مۆریشی هەیە. ڕاستە. بۆنی کەس لە بۆنی کەس ناچێ. ئەمە هەر ڕژێنێک هەیە فیعلەن لە لەشی مرۆڤە لەگەڵ هەرزەکارە دەست ئەکا بە چالاک بوون؟ بەڵێ ڕژێنی apocrine ی پێ ئەوترێ. بەڵێ. کە بە شێوەیەکی چڕ و پڕ لە بن باڵ و لە دامێنا کۆ بۆتەوە لە چ لە باشە. ژنا چ لە پیاوە. ئەم ڕژێنە بە تەئسیری هۆرمۆناتی هەرزەکاری و گەورە بوون وا ئەکات بۆنە بۆنی لەش ناخۆشە بێت. باشە. هەندێ خۆراک وا ئەکا بۆنەکە ناخۆش بێ بۆنمونە سیری خواردووە پیازی خواردووە لە ڕژێنەکەیا ڕەنگ ئەیاتەوە. باشە ئەمە بۆ نمونە سیر و پیازی خواردووە وەکو خواردنەکە لە هەناسەیا بۆنی دێت تاکو کاتێ زیندە چالاکی تەواو ئەکات لە عارەقی بن باڵ و لە دامێنیشی بۆنی دێت تاکو کاتێ زیندە چالاکی تەواو ئەکات لە پێشا بە هەمان شێوە بۆنی لە دێت؟ پێشا بە هەمان شێوە بەڵام بە ڕێژەیەکی کەمتر چونکە apocrine لە پێکانا کەمە. باشە لە پێکانا eccrine مان هەیە؟ ئەوە ئەبێتەوە بە sweat gland کە ئارەقە ڕژێنە. ئا بەس ئارەق ڕژێنمان هەیە لە پێکانە باشە ئەوەی کە بۆنەکە دروست ئەکات چکۆ زۆر سەرنج ڕاکێش بوو بابەتە ئەوەی کە بۆنەکە دروست ئەکات کە بۆنی کەس لە کەسێکی تر ناچێ ئەکرێ کەسانێک هەبێ هەر بە سروشتی ئەو لەحزەی کە لە حەمام هاتوونەتە دەرەوە خۆیان پاک پاکشتووە بۆنیان ناخۆش بێ؟ بەڵێ بەڵێ ڕژێنی apocrine ئەو بۆنە تایبەتە دروست دەکات و کەسەکە ئەڵێ لە حەمام هاتوومەتە دەرەوە ئێستا خۆم شتۆ بۆنم ناخۆشە ئەمە پەیوەندی هەیە بە ڕژێنەکەیەوە بەڵام وەکو باسم کرد quality ژیانی ئەو کەسەش ئەمە دیاری ئەکا خواردنەکانی بوونی کاربۆیدرات و شیرینەمەنی لە خواردنەکانی بە هەمان شێوە هۆکارە بۆ بوونی ئەم بۆنە هەندێک کەس کێشەی جگەری هەیە ئەم بۆنە ناخۆشە دروست دەکات هەندێک کەس کێشەی گورچیلەی هەیە ئەم بۆنە دروست دەکات واتە هەندێک جار ڕەنگدانەوەی نەخۆشیەکانی لەشمانە بوونی بۆنی ناخۆش. لە مەسەلەی خواردنا بە تایبەتی کاربۆهیدرات شیرینە. بەڵێ. ئیتر مۆز کاربۆهیدراتە، نان کاربۆهیدراتە، پاقلاوە، لوقمەقازی، محەلەبی، برمە هەموو ئەمانە شیرینن. بەڵێ. بەڵام دوایی بۆنەکەشیان کە لە لەشی مرۆڤە دەرەچێتەوە شیرینە. خۆی بۆنە شیرینەکان لە لەشا زۆر جار هۆکارەکەی تێکەڵبوونە لەگەڵ بەکتریا. بەڵێ. نا ناتوانین بڵێین بۆنەکەی شیرینە. باشە چونکە وابزانم ئەبێ بە جۆرە بۆنی acidic یاخود بۆنی ئەسیتۆنی. بێت بەو بەو بۆنانە دروست دەکات باشە هەر بە نیسبەتی ئەوە کەواتە هەمان بۆنیش لە قاچیشا ڕەنگایەتەوە؟ بەڵێ. لە قاچا ڕەنگایەتەوە. خاتوو دکتۆر بەهرە ئاماژەی بەوە دا کە بۆی کە بۆنی لەشمان کەم بێت کە دووبارە ئێوە هاوپیشە و هاوکاری یەکترین بۆیە ئەوەندەوە بەکارێن و هەموو بەرنامەکانمان بەیەکەوە بەستینەوە ئاماژەی بەوە دا کە ئەگەر مرۆڤ لەگەڵ ئەو خواردنانە نزیک بێت کە زیندوون، کەمترین ئاگریان بەرکەوتووە، سەوزە و میوەیان زیاتر تیایە، گۆشت و بەرهەمەکانی ئاژەڵان کەمتر تیایە، بە شێوەیەکی سروشتی بۆنی لەشی بڵێین مامناوەند یاخود خۆش ئەبێت. ڕاستە. هەمان قسە بۆ بۆنی پێش ڕاستە؟ بەڵێ. لەبەرئەوەی ئەم خواردنانە، گۆشت و بابەتەکانی، یان کاربۆهیدرات با بڵێین، کە شی ئەبێتەوە لە لەشا، جۆرە بۆنێک دەرەکەن وەکوو بۆنی ئامۆنیا. بەڵێ. ئەم بۆنە ئامۆنیایە لە ئارەقە ڕژێنا ڕەنگ ئەیاتەوە، لەبەرئەوە ئارەقە ڕژێن لە هەر شوێنێکی لەشا هەبێت بە هەمان شێوە بۆنەکە هەست پێ ئەکەی. بەڵێ. بە نیسبەت مەسەلەی پێڵاوەوە فەرمووت وەکوو من لە بەشی یەکەمی قسەکانتا زۆر بە باشی تێگەیشتم کە نایلۆن لە ناو قاچا گرنگترین هۆکاری کۆکردنەوەی بەکتریا و گەشەکردنی بەکتریایە، پاش ئەوە بوونی پێستی مردوو و چرچولەچی لە قاچەکانە بۆنی پێ دروست دەکات. کەواتە لە مناڵا بۆنی پێمان تا ڕادەیەک نییە، هەم لەبەرئەوەی کە ئارەق ڕژێنەکانیان چالاک نین، هەم لەبەرئەوەی کە بنی پێیان سافە ناکرێ ئارەقی تیا کۆبێتەوە. بەڵام بە نیسبەت جۆری پێڵاو و نەعلەوە جارێ با ئەم دوو شتە جیاکەمەوە لە یەکتری، پێڵاو و نەعل. دوور لە ڕووی جەنابت و دوور لە ڕووی بینەرەکان چونکە من یەکێکم لەوانەی زۆر زۆر دژ بە نەعلم. مەسەلەی بۆنی دەم بۆنی قاچ کامیان بۆنی زیاترە؟ مەبەستت لە بۆنی قاچە کە نەعل لە پێکە یا هەر؟ نەعل و پێڵاو. تەبعەن پێڵاو. پێڵاو بۆنی بەڵێ مەبەستەکە ئەوەیە کە ئەو شوێنە قەپات بێت. باشە. ئەگەر میدیایەکی قەپات دروست کەی ئارەقەکە نەتوانێ وشک بێتەوە ئەبێتە بۆن. باشە ئەی لە پێکردنی نەعلەکە خۆی لە خۆیا نابێتە هۆی زیاتر ئەوەی کە پێڵێن keratinization زیاتر دروست بوونی پێستی مردوو لەسەر قاچەکە ئەوەش دووبارە بۆنی قاچ دروست بکاتەوە؟ خۆی منیش زۆر دژی نەعلم لە مناڵا بەڕاستی. باشە. لەبەرئەوەی هۆکارە بۆ کۆمەڵێکی زۆر لە نەخۆشیەکانی پێست. بەڵێ. چ بەرکەوتنی ئەگزیمای بەرکەوتن بێن بە مادەی نایلۆنی نەعلەکە، چ ئەو نەخۆشیانەی کە لە مناڵا زۆرە بە تایبەتی ئێمە ئەگزیمای بەهاریمان هەیە کە بە نەعل زۆر زۆر خراپە بێ و بەرکەوتنی بەردەوامی ئەم قاچە لەگەڵ ئاوە لەگەڵ خۆڵە. لەگەڵ فەرشی زبرە ئەمانە وا ئەکات ئەبێتەوە بە ئێگزیما. کەوابێ لە گەورەشا دژ بە لەپێکردنی نەعلی. تەبعەن بەس ئیتر لە پێ ئەکرێ هەر. هەر لە پێ ئەکرێ باشە. بەرامبەر بۆ پێخاوسیمان هەیە. جگە لەوەی کە هەردووکمان لە بواری پزیشکیا کارەکەین هەندێک جار پێویستمان بە بوارەکانی تریشە بێت تیا بخوێنینەوە. یەکێک لە کەسەکانی کە تەمەنی زۆر درێژ بووە و لە سەروو 112 ساڵەوە ژیاوە و سیحەتی زۆر زۆر باش بووە لێیان پرسیوە نهێنی تەمەن درێژی تۆ چییە پیاوێک هندییە خۆی لە ئەسڵا ئەڵێت کەم بخۆ کە ئەوە لەگەڵ بۆنی پێکایەتەوە دیسان و بە پێخاوسی بڕۆ پێخاوسی کە ئەڵێ بڕۆ بێگومان لەگەڵ گڵا قاچت تێکەڵاو بکەیتەوە ئەوان ئەڵێن بەلای کەمە ڕۆژەکە نیو سەعات پێت بخەرە ناو گڵەوە هەم بۆی کە negative energy یەکانە بەتاڵ بێتەوە ئێوە وەکو پزیشکانی پێست ئەڵێن چی؟ ئێمە ئەڵێین ئەبێ بە پێی حاڵەتەکە جیاواز بێت چۆن؟ ئەو کەسانەی کە کێشەی نەخۆشیەکانی پێیان هەیە و ئێگزیمایان هەیە قەت پێی ناڵێین بە پێخاوسی بڕۆ چونکە خراپ ئەبێ بەڵام بۆ بابەتی ئارەق کردنەوە و بۆنی قاچ ئەتوانێت ڕۆژانە سەعاتێک پێی پێخاوس بێ ئیتر پێخاوسیەکە ڕۆشتنە بەسەر لمە یاخود گڵە ئەمە ئاساییە و حەتا لە ماڵیشەوە کە دانیشتووە ئەتوانێ قاچی پێخاوس بێت بەڵام بە مەرجێ ڕێگە با تەنیا بە ئاڵوگۆڕی هەوا لە قاچیا نەک بڵێین ئەمە چارەسەرێکە بەڵام یارمەتی دەرە بۆ یارمەتیدەرێکی باشە. تێگەیشتین لەوەی کە بۆنی پێ هۆکارەکەی کۆبوونەوەی بەکتریایە، نایلۆن لەناو پێڵاوەکان و گۆرەویەکانمانە بە ئاسانی بەکتریا کۆکاتەوە لەگەڵ چرچولۆچی لەسەر قاچمان و کۆبوونەوەی پێستی مردوو لەسەر قاچمان هەموو ئەمانە هۆکارێکن بۆی کە بۆنی پێمان زۆر بێت و تێگەیشتین لەوەی کە بنیش و دکتۆریش هاوڕاین لەسەر ئەوەی کە نەعل لەپێکردن بۆ تەندروستی مرۆڤ باش نییە و نەخۆشیەکانی پێست زیاد دەکا، بەڵام جگە لەو بەڕێزانی کە نەخۆشی پێستیان هەیە وەک ئەگزیما کە جەنابی دکتۆر ئاماژەی پێدا بە شێوەیەکی گشتی ڕۆژانە نیو سەعات تاکو کاتژمێرێک ڕۆشتن بە پێخاوسی لە ناو لم، گڵ یان چیمەنە سوودێکی باشی بێ بۆی کە مرۆڤ ئارام بێتەوە و بۆنی لەش و بۆنی قاچیشی کەم بێتەوە. لەگەڵ دکتۆر سایە پاش کەمێکی تر بەردەوام ئەبین. یەک وچانی کورتمان ئەوینەوە خزمەتتان. بەردەوامین لەگەڵتانە لە پرسیارەکانم هێشتا زۆرمان ماوە دەربارەی بۆنی پێ دکتۆر باسی ئەومان کرد کە جۆری گۆرەوی جۆری پێڵاو بۆنی زبری لەسەر پێ بەکتریا کۆکاتەوە بەکتریا قاچەکە ئاگەنێنێ گریمان کەسێک پێڵاوێکی زۆر زۆر quality باشە کڕێ تەبعەن لە زستانە زیاتر بێت چەرمی تیا بێ و چەرمیش وابزانم یەکێکە لە هۆکارەکانی ئەوەی کە بۆنی پێ دروست دەکات دروستە؟ بەڵێ تا ڕادەیەک. بۆ؟ لەبەرئەوەی ئەویش بە هەمان شێوە قەپاتی دروست دەکات لە پێیا. کێشەکەی ئێمە میدیای دروست بوونی قەپات. بەڵێ. و ئێستە خەڵک ئیشی زۆرە لە بەیانی زووە ئەچێ بۆ ئیش تا ئێوارە مەجالی نییە پێڵاوەکە لابات ناتوانێ گۆرەویەکە بگۆڕێ ناتوانێ قاچی بشوا بە دڵنیایەوە تووشی بۆنی پێیەکان ئەبێت. باشە گۆرەوی گۆڕین ئەگەر کەسێک بتوانێت گۆرەوی بگۆڕێ کەمتر بۆنی قاچە بێت دروستە؟ بەڵێ لەو کەسانەی کە بۆنی قاچیان ناخۆشە دایمە وا ڕێنمایی ئەکرێ دوو بۆ سێ جار بە سابوونی دژە بەکتریا قاچی بشوا و گۆرەویەکانی بگۆڕێ. جا ئەوە دوای سابوونی دژە بەکتریاکە یەینە سەر باسی چونکە بابەتێکی زۆر گرنگە و پرسیارمان زۆر زۆرە لەسەری بەڵام ئەگەر کەسێک پێڵاوەکانی ئەگەر جۆرەکەشی باش بێ براندەکەشی باش بێ و دەزووی زۆرتر بێ و چەرمی کەمتر بێ ئەگەر بێت و هەموو ڕۆژێک هەمان پێڵاو لە پێ بکاتەوە ئەگەر ئەوەی هەیە بۆنی پێ دیسان دروست کاتەوە؟ بەڵێ ئێمە ڕێنماییەکەین ئەو پێڵاوەی ئەمڕۆ لە پێیەکەی بەلایەنی کەمەوە 48 سەعات دوای ئەوە لە پێی مەکەرەوە بۆ ئەوەی پێڵاوەکە مەجالی ئەوەی هەبێ کە وشک بێتەوە و ئاسەواری ئارەق و پێستی مردوو لەسەری نەمێنێت. ئەی ئەوەی کە لە ماڵەوە هەموومان لەناو دۆڵابێکا پێڵاو هەڵەگری لەناکاو کە بۆنی دۆڵابەکە ئەکەیتەوە کە ئەیکەیتەوە بۆنی زۆر ناخۆشە. ڕاستە. ئەوەیان بۆ؟ لەبەرئەوەی پێڵاوەکە ئاسەواری ئارەقی لەسەرە و بۆنی ئەو ڕۆژەی لەسەرە کە تۆ لە پێتا بووە بۆیە بێ مەجالی بێ هەوا وەرگرێت و ئەو دۆڵابە قەپاتانە باش نییە بەڕاستی. باش نییە؟ نا. بۆ نمونە بەڕێزت فەرمووت لە مەسەلەی بۆنی قاچە بۆی کە بۆنی قاچت کەمتر بێتەوە پێڵاوی quality باش گۆرەوی quality باش قاچشتن و گۆڕینی پێڵاو و گۆرەویەکانیش یەکێکە لەو هۆکارانی کاوە کە بۆنی قاچ کەم بکرێتەوە بەڵام بۆنی پێڵاو لەناو دۆڵابەکە تەنها ڕێگە ئەوەیە کە دۆڵابەکە بکەیتەوە هەوا بگۆڕێ. پێڵاوەکە توانی لە دەرەوە دانێی بۆ ماوەی 24 سات پاشان هەڵی بگری. ئا یانی یەکسەر پێڵاوەکە لە دەرەوە مەیخەرە مەیخە شوێنی قەپات. بەڵێ لە دەرەوە داینێ و ئینجا با دوای هەوا ئەوە لێی بیخەرە. با ئینجا بیخەوێ. باشە جا ئەوە ڕێک پرسیاری دوای ئەوە مەسەلەی شوشتن بوو بە سابوون و بە ئەنتی بەکتریال بەڵام پێش ئەوە لەسەر بابەتی ستایلی ژیان. بەڵێ. بە شێوەیەکی گشتی جەنابت لەوەن باشتر ئەزانی ئێستا قەڵەوی هەندێ جار وەکو نەخۆشیی درێژخایەن ئەژمارەکرێ. ئەڵقەی پێشووش دکتۆر بەهرە زۆر بە ڕوونی ئاماژەی بەوەدا کە قەڵەوبوونی مرۆڤ هۆکارێکە بۆ ئەوەی کە بۆنی لەشی ناخۆش بکا. ڕاست. ئەی بۆنی قاچ؟ بە هەمان شێوە. چونکە قەڵەوێکە ئەبێتە هۆی دەردانی ئارەقی زۆر و بوونی پێچ و پەنا لە قاچەکان، پەنجەکانی قاچی جووت ئەبێ، بە ئاسانی ئارەق و بەکتریا کۆبێتەوە، بە هەمان شێوە ئەبێتەوە بۆنی قاچ. وەرزش کردن ئەکرێ کێشی لەش ڕێک بکاتەوە، بەڵێ. خۆ ئەگەر داشی نەوەزێنێ وای لێکا کە زیاتر نەبێ، دڵ و مێشکە پارێزێ، مەترسی تووشبوون بە دوانزە جۆری شێرپەنجە کەمەکاتەوە. ڕاست. وە هەروەها مەترسی بۆنی لەشمان کەمەکاتەوە، بێگومان کە تۆ عارەقت کردووەتەوە دوای کە خۆ دەشۆی دوای مەترسی بۆنی لەشت کەمەبێتەوە بە نیسبەت بۆنی پێوە، چونکە بە شێوەیەکی گشتی جگە لەو لەوەی کە بە پێ بڕۆی بە پێ خاوسی بڕۆی بە شێوەیەکی گشتی لە هەموو جۆرەکانی وەرزشا جگە لە مەلەکردن پێڵاو بەکارئەهێنرێ. ڕاستە. ئەم پێڵاوە ئەکرێت دووبارە بۆنی قاچ دروست بکاتەوە؟ وەرزش کردن خۆی سوودێکی زۆر زۆری هەیە بۆ ڕێکخستنەوەی ئارەقە ڕژێنەکانی لەشمان، بەڵام حاڵەتێکمان هەیە پێوترێ athletic foot. بەڵێ. ئەو کەسانەی کە ڕیازە ئەکەن بۆ ماوەیەکی دوور و درێژ گۆری و کالەیان لە پیایە تووشی کەڕووی بەینی پەنجەکان ئەبن کە ئەمە بە ڕێژەیەکی زۆر لە ناو خەڵکا باوە بە تایبەتی ئەوانەی کە قاچیان تەڕەکەن و athletic foot لە وەرزشەوانە بە بۆنەی ئارەق و تەڕبوون بە ئارەقەکە دروست دەبێ بەڵام ئەو کەسانی کە ئیشی ترەکەن بۆ نمونە سەوزە فرۆشە قاچی تەڕەبێ ماسی فرۆشە قاچی تەڕەبێ ئەمانی کە با بڵێین هەر ئیشێکیان هەبێ ئاو بچێتە ناو پێڵاوەکەیانەوە تووشی athletic foot دەبن. باشە. ئەمە دروستبوونی کەڕووە لە بینی پەنجەکانی قاچە کە بەداخەوە زۆر زۆر باوە و پەیوەندی هەیە بە جۆری ژیانی ئەو کەسەوە. ڕاستە ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە بە ڕێژەیەکی بەرچاو ئەبینرێت تیایانە ئەگەر شەکرەکەیان کۆنترۆڵ نەبێ. بەڵام جۆری ژیان زۆر تەئسیری هەیە. بۆ نمونە کەسەکە مەجالی نیە گۆرەوی لە پێکا یان پێڵاو لە پێکا کالە لە پێکا بەبێ گۆرەوی کە ئەبێتە هۆی ئارەق کردنەوە و پەنگ خواردنەوەی ئارەقەکە و گەشەی بەکتریا و کەڕوو. یانی کەواتە ئەکرێ من وا تێبگەم لە بەڕێزت کە گۆرەوی ئەگەر کواڵیتیەکەی باش بێ دەزوو بێت و نایلۆنی کەم بێت نەک بۆنی پێ دروست ناکا بەڵکو ئەتپارێزێ لە بۆنی پێ؟ بەدڵنیاییەوە چونکە ئارەقەکە هەڵئەمژێ ئێمە دایمە وا ڕێنمایی ئەین هیچ نەوعە پێڵاوێکی قەپات بەبێ گۆرەوی لە پێ نەکرێ. باشە کەوابێت لە پێکردنی پێڵاو بە بێ گۆرەوی مەترسی زیاترە بە دروستکردنی بۆنی پێ تاکو لە پێکردنی گۆرەوی. بە مەرجێک گۆرەوێکە و لۆکە بێ و دەزووی زۆر بێ. باشە گۆرەویەکە درێژیەکەی ڕۆڵ ئەبینێ؟ مەسەلەن ئێستا گۆرەویمان هەیە تا قولە پێیە هەمانە تۆزێ درێژترە هەمانە هەر زۆر زۆر کورتە. نا لەبەرئەوەی ئێمە ئارەقە ڕژێنەکانمان بە زۆری لە بنی پێ و بەینی پەنجەکانایە بەڵێ. تەنیا ئەو مەسافەیەت بۆ داپۆشێ کێشەت نابێت. لە مەسەلەی ئەوانەی خۆ ناکرێ وەرزشیش نەکەین وا نییە؟ با بیکات. باشە وەرزش ئەکات وەرزشەکە سەعاتێکی پێ ئەچێ دوانی پێ ئەچێ بە شێوەیەکی گشتی هەر ئەوەندەیە لە دوای وەرزشەکە چی بکا قاچی بشوا؟ تەبعەن لە دوای وەرزش تۆ هەموو لەشە ئارەقەکاتەوە باشە. یەتەوە حەمامەکە. ئێ. حەمام ئەکات بە سابوونی دژە بەکتریا یان شامپۆی دژە بەکتریا تەواو ئەو شوێنانە ئەشوات بەڵام نابێ ئاو بەجێ بمێنێ بە لەشەوە یان بە بەینی پەنجەی قاچەوە. پێش ئەوەی کە بڕۆینە سەر ئاو و وشکبوونەوەی قاچ با جارێ لەو قۆناغە بین کە کەسی وەرزشوان لە حەمامە خۆی ئەشوات. ئەوانەی کە لە بواری وەرزشا کارەکەن ئەڵێن خۆشتن بە ئاوی سارد کالۆری زیاترە سوتێنە تاکو بە ئاوی گەرم. ڕاست. خۆ گەر بیریشی لێ بکەینەوە ئاوی گەرم ئەگەری ئارەق کردنەوە زیاترەکا. بەڵێ. کەوابێ بۆ خۆپاراستن لە بۆنی لەش و بۆنی قاچ خۆشوشتن بە ئاوی ساردی یان بە ئاوی شیلەتێنی مەیلەو سارد باشترە لە ئاوی گەرم؟ ئێمە بەردەوام بۆ هێشتنەوەی تەندروستی پێست وا ڕێنمایی ئەین بە هیچ جۆرێ ئاوەکەت زۆر گەرم نەبێ. بۆ لەبەرەی چرچلۆچی دەموچاویش زیاکە؟ کۆمەڵێ هۆکار کۆمەڵێ شت دروست دەکا بۆ نمونە یەکەم ئارەقە ڕژێنەکانە زۆر چالاکە بێت کە بە ئاوێکی گەرم خۆت بشۆی ئارەقەکەیتەوە دووهەم تەندروستی پێست لە ڕووی دروستکردنی کۆلاجینەوە بە ئاوی گەرم خراپە وا ئەکەیت ڕێژەی کۆلاجینی پێست کەم ئەبێتەوە کە ئەبێتە هۆی دروستبوونی چرچ و لۆچی ئەو کۆلاجین ئەوەیە کە پێست تازاکاتەوە بەڵێ توند و تۆڵی پێست دەهێڵێتەوە بەڵێ. سێهەم، ئەو کەسانەی کە بە ئاوی گەرم خۆیان ئەشۆن وا هەست دەکەن ڕێژەیەکی زۆر لە خوێن یەت بۆ پێستیان کە کۆمەڵی نەخۆشیمان هەیە بۆ نمونە نەخۆشی گوڵیمان هەیە زۆر زۆر خراپە بێ بە ئاوە گەرمە. چوارەم، ئەو کەسانەی ئەگزیمایان هەیە بە ئاوە گەرمەکە ڕێژەیەکی زۆری شێ لە پێست ئەکەنە دەرەوە کە مباشرەتەن دوای حەمام هەست بە وشک بوونەوەی زۆر و خورانەکەن. باشە. واتە ئەو کەسانەی ئەگزیمایان هەیە نابێ بە ئاوی گەرم خۆیان بشۆن. هەر لە ئەڵقەی پێشووشا ئەگەرچی باسمان نەکرد بەڵام کە من خوێندمەوە دەربارەی ئەم بابەتە ئەڵێت بەکارهێنانی سابوونی ئەنتی بەکتریەڵ بۆ خۆپاراستن لە بۆنی لەش باشتر لە بەکارهێنانی سابوونی ئاسایی. بەڵێ. با جارە باس لە کۆنترین جۆری سابوون بکەین کە لە وڵاتی ئێمەیا بەردەستە کە سابوونی ڕەقیە. بەڵێ. ئێ پێمان بڵێ. سابوونی ڕەقی ناتوانین بڵێین دژە بەکتریایە. باشە. بەڵام شێدارکەرەوەیەکی باشە. بۆیە ئێمە دایمە بە نەخۆشەکانمان کە پێستیان وشکە یان ئەگزیمایان هەیە یان چوونەتە تەمەنەوە کە وشکبوونەوەی پێستی تەمەن ئەبینی پێڵین سابوونی ڕەقی بەکاربێنە. بەڵێ لەبەرەی شێدارکەرەوەیەکی باشە. شێدارکەرەوەیەکی باشە. واز لەوە بێنین کە ئەنتی بەکتریاڵە یان نا بۆ بۆنی قاچ. زۆر دەوری نییە هەروەکو سابوونی ئاسایی ئیشەکات بەس تایبەت بەو کەسانەی نەخۆشی بۆنی قاچیان هەیە ناڵێین سابوونی ڕەقی بەکاربێنە. باشە ئەگەر پێش ئەنتی بەکتریاڵەکە هەر جۆرەکانی سابوون هەر بە شێوەیەکی گشتی سابوون بەکارهێنان یان سابوونی شل بێ یاخود شامپۆ بێ لە کاتی خۆشوشتنا لەگەڵ ئاوا باشترە و ئەگەری بۆنی لەش و قاچیش کەمەکاتەوە هاوڕای؟ بەڵێ بەڵام ئەو کەسانەی کە نەخۆشی پێستیان هەیە و ئەگزیمایان هەیە حەز ناکەین زۆر سابوون بەکار بێنن ئیلا سابوونی تایبەت بە پێستی خۆیان بەکار بێنن چونکە نامانەوێت زۆر وشک بنەوە کە دیسان ئەبێتەوە خوران و نەخۆشیەکانی پێست. خۆی ئەگزیما وشک بوونەوە نییە؟ بەڵێ. ئەو کاتە بەڕێزانی کە ئەگزیمایان هەیە ئەکرێ بۆنی قاچ و لەشیشیان کەمتر بێت لە خەڵکی تر؟ بەڵێ. باشە بە نیسبەتی دیسانەوە بەکارهێنان و وشکبوونەوە خورانەوە لە مەسەلەی شوشتنە خەڵک هەیە مەسەن ڕۆژێکا پێنج جار نوێژەکە ئەم پێنج جارە ئەبێت بۆ نمونە هەموو کەس دەستنوێژ ئەزانێت چۆن چۆنێکە بەشێکی گرنگی دەستنوێژ بریتە لە شوشتنی قاچ و نێوانی پەنجەکان چونکە لە زۆر بەڕوونی لە ئاینا باس لەوە کراوە کە نێوانی پەنجەکان نەشوی دەستنوێژ شوشتنەکە قاچ تەڕەکە ئەمەش ئەکرێ دووبارە بەوەی کە بەڕێزت فەرمووت بۆنی قاچ زیاتر بکە چی بکەین؟ مەبەست لە بۆنی قاچەکە ئەوەیە کە ئاو لە بەینی پەنجەکان نەمێنێتەوە یانی ئەو کەسەی کە دەست نوێژ دەشوا زۆر زۆر باشە پاک و تەمیزیە بەڵام دوای دەست نوێژەکە ئەبێت دانە دانە بینی پەنجەکانی قاچی وشک کاتەوە بنی پێی وشک کاتەوە نابێت تەڕایی بە قاچ و قولەوە بەجێ بمێنێت و یاخود بە نەعل و پێڵاوەکەیەوە کەیەت و ئەڕوا ئاوی پێوە بێ بۆ ئەوی دیسان نەبێتەوە کەڕووی پێست. بەڵێ ئەو بەڕێزانەی کە بەینی قاچیان زیاتر ئەشۆن کە لەوانەیە کە نوێژ ئەکەن ئەکرێ ئەگەری کەڕووکردنی پێستیشیان کەمتر بێت لەو بەڕێزانەی کە کەمتر بەینی قاچیان ئەشۆن؟ ئەوەی من بینیومە ئەو کەسانەی کە ئەیشوات و ئاوەکە بەجێ ئەهێڵێ ڕێژەیەکی زۆر لە کەڕوو ئەبینین لە بەینی پەنجەکانا بە تایبەتی لەو کەسانەی تەمەنیان هەیە و شکڵی قاچیان بە بۆنەی نەخۆشیەکانی ئێسکەوە گۆڕاوە سەیرەکی چوار پێنج پەنجەیان تەواو بەیەکا نوساوە و کۆبوونەوەی ئاو و ئارەق لە بەینی ئەم چوار پێنج پەنجەیە زۆر زۆرە کە کەسەکە خۆی بۆی کۆنترۆڵ ناکرێ ئیلا ئەبێ دانیشێ دانە دانە وشکی کاتەوە لۆکە بخاتە نێوانی پەنجەکانی بۆی هەوا لێی با بۆیە زۆر ئەیبینین کەڕوو زۆر ئەبینین لەم کەسانە بەڵام پاک و تەمیزیەکە خۆی هۆکارێکە بۆ کەم کردنەوەی بەکتریا و کەڕوو. خاتوو دکتۆر ئەوەی کە تا ئێستا تێگەیشتین لە گفتوگۆکان لەگەڵ بەڕێزتا دەزووی زۆر لە گۆرەویە نایلۆنی کەم لە گۆرەوی پێڵاوە کەمبوونەوەی پێست و کەمبوونەوەی قەپاتی لە پێڵاو هەموو ئەمانە بۆنی قاچ کەمەکەنەوە زۆر بە ڕوونی ئاماژەمان بۆ دا و بەڕێزت باست کرد کە قاچ شوشتن زۆر گرنگە بۆی کە مرۆڤ لە بۆنی پێ پارێزراو بێ بەڵام پێویستە دوای قاچشتنەکە ڕاستەوخۆ قاچت وشک کەیتەوە و نێوانی پەنجەکانی وشک کەیتەوە جا بە کلنس بێ بە خاولی بێ بە پەڕۆ بێ گرنگ نیە گرنگەوەی وشک بێتەوە و گرنگەوەیە پێڵاوە و پێڵاو نەعلیش لە پێ نەکرێ پاش قاچ تەڕکردن پاشوی کە کەسەکە قاچی وشک کردەوە لۆشنمان هەیە لۆشن هەڵبە جاران بەس بۆ ژن بوو ئێستا بۆ پیاویش پیا بووە لۆشنی زۆر جا لێ نووسرێ moisturizer شێدارکەر ئەم لۆشنانە ئەکرێ مرۆڤ لە بۆنی قاچ پارێزن؟ بەڵێ تەبعەن لۆشنەکان جۆری زۆر زۆرە ئەوەی تایبەتە بە پێستی وشک هەیە تایبەتە بە پێستی چەور کە پێستی چەوریش چەورکردنی ئەوێ بە تایبەتی دوای حەمام هەیە تایبەتە بە قاچەکان خۆی لۆشنمان هەیە تەنیا بۆ کەمکردنەوەی ئارەق لە قاچەکانە و بۆ وشک ڕاگرتنی قاچ کە ئەتوانی ئەمە بەکاربێنی. لەو بابەتانەی کە فەرمووت بۆ. وشککردنەوەی قاچ بەکارەهێنرێ. ئێمە لە ئەڵقەی پێشووە میوانێکمان هەبوو بەڕێز ژیکۆ باسی لەوە کرد کە ئەو معەتەرانەی کە ئەفرۆشرێ بۆ ئەوەی کە ئارەقی بنباڵ کەم بکاتەوە یاخود ئەڵێن جگە لەوەی کە بۆن خۆشەکە ئەڵێن ئارەقەکە کەمەکاتەوە ئەلەمنیۆمی تێدایە. ئاماژەی بۆدا کە ئەم ئەلەمنیۆمە لە بەکارهێنانی درێژخایەنە ئەکرێت بنباڵی مرۆڤ ڕەش بکا. بەڵێ بە جارێک و دوان ڕەشی ناکا بەڵام لە درێژخایەنە ڕەشیەکە. لەبەرئەوە زۆربەی معەتەرە quality باشەکان ئێستا ئەو ئەلەمنیۆمەی تێناکەن و ئامۆژگاری خەڵک ناکەن ئەو معەتەرانە بەکاربێنێت کە ئەڵێ بنباڵ وشکەکاتەوە ئارەقی کەمەکاتەوە. بە نیسبەتی قاچەوە ئەوەی کە لەو لۆشنانە هەیە کە قاچەکە وشکەکاتەوە چ چ هونەرێکی تیایە؟ بە چی ئەیکات ئەو شتە؟ بەڵێ خۆی مادەی ئەلەمنیۆم کلۆراید لە هەموو ئەو بابەتانەیا هەیە کە دژی ئارەق کردنەوەن بەڵام ئەمە دەرمانە وەکو دەرمان ئەتوانی بەکاری بێنی چ بۆ بنباڵ چ بۆ قاچەکان ئێمە powder مان هەیە کرێم و لۆشنمان هەیە سپرامان هەیە ئەتوانی بەکاری بێنی بەڵام بۆ ماوەیەکی کورتخایەن واتا وەکو کۆرسێکی عیلاج تۆ بەکاری ئەهێنی نەک بەردەوام بەکاری بێنی بە تایبەتی بۆ بنباڵەکان فعلەن بەردەوام بەکارهێنانی ئەبێتە هۆی دروستبوونی ئەگزیما و گۆڕانی ڕەنگ لەبەرئەوە ئێمە نا قەت ڕێنمایی ئەوە ناین کە بەردەوام بەکار بێت ئیتر چ بە شێوەی powder و سپراکە بێت و معەتەر و عەتر ئەمانە کە هەمووی تایەتی زیانی هەیە بەڵام بۆ قاچەکان بە شێوەی powder و سپرا بۆ ماوەیەکی کورت بەکاری ئەهێنین بۆ کۆنترۆڵکردنی کەڕوو و ئارەقکردنەوە. کورت مەبەستە چەنە؟ بە شێوەیەکی زۆر زۆر بەکاری بێنین سێ هەفتە بۆ مانگێک. سێ هەفتە بۆ مانگێک باش دوای ئەوە ئیتر بە یەجگاری ئەو مەسەلەی ئارەق کردنەوە حەلەکات؟ ڕێژەیەکی زۆری ئارەقە ڕژێنەکان ئەپوکێنێتەوە کە ئەمە زیانیشی نییە چونکە ئارەق کردنەوەکە هێواش هێواش کەم ئەکاتەوە و وا لە ئیستیجابەی با بڵێن ئێمە عەسەبمان هەیە کە ئارەقە ڕژێن لە ژێر تەئسیری عەسەبا وا ئەکات ئارەق زۆر بڕژێ یا کەم بڕژێ جوابی عەسەبەکە بۆ ئارەقکردنەوەکە کەم ئەکاتەوە و زەرەر و زیانیشی نییە بۆ لەش. زەرەر و زیانی نییە کەواتە لەو مەسەلەی کە ئارەقکردنەوەکە کاریگەریی زۆر زۆر باشی هەیە بۆ ساردکردنەوەی لەشی مرۆڤ لە کاتی گەرم داهاتنا ئەو زەرەر و زیانە درێژخایەنەی نابێت. نەخێر چونکە ئێمە بە شێوەیەکی مەوزوعی بەکاریێنین یا بۆ بنباڵە یا بۆ قاچە و ئەتوانین بڵێین ئارەقە ڕژێن بەسەر هەموو لەشا دابەش بووە لە ڕێگەی شوێنەکانی ترەوە خۆی کۆنتڕۆڵی گەرمی لەش ئەکات. باشە ئەو لۆشنانە بەکارئەهێنرێت ئێستا هەر دیسان لە مەسەلەی بۆنا زۆر بە جوانی ئاماژەی بۆدا بەڕێز ژیرکۆ کە مەرج نییە تۆ بۆنێ بکڕی کە زۆر زۆر گران بێ مەسەلەن product ێکمان هەیە وەکو نیڤیا کە ئێمە branding بۆ هیچ بابەتی شەریکەیەک ناکەین بەڵام نرخیشی گونجاوە quality شی باشە بۆ لۆشنەکانیش هەمان قسە ڕاستە؟ لۆشنەکان ئەوەی کە ئێمە حەزەکەین با بڵێین تایبەتمەندی لۆشن بە شێوەیەکی گشتی کە کەسێ بەکاری بێنێت چۆن بێ حەز ناکەین بۆنی هەبێ و حەز ناکەین ڕەنگی هەبێ بەعزێکیان پەمەیین یان ڕەنگێکی تیا حەز ناکەین ئەوەشی تیا بێ چونکە ئەمە لە لایەکی ترەوە بێتە کێشەی پێست و بێتە ئەگزیما حەز ناکەین مادەی کحولی تیا بێت بە هەمان شێوە زەرەر بە پێست دەگەیەنێ و شەرت نییە ئەو دەرمانەی تۆی کڕی گران بێ باش بێت تەنیا چی هەڵبژێری بۆ پێستی خۆت کە براندمان هەیە زۆر هەرزانیشن و ئیشی خۆشی بە باشی ئەکات. باشە ناوکەفیش یەکێکە لەو شتانەی کە بۆ پێڵاو بەکارئەهێنرێ بۆی کە بۆنی قاچ کەم کاتەوە بەڵێ. هەنێکمان هەیە بۆن نارە هەنێکمان هەیە بێ بۆنە لەگەڵ ئەمەیا پزیشکانی پێست بینیان چۆنە؟ ناوکەفی دەزوو زۆری بێ بۆن ئەبێ بەکار بێت بەڵێ. بۆنەکە بۆیە ئێوە ئەوەنە دژی بۆنن لەبەرئەوەی کە ئەکرێ وشکی کات پێست وشک کاتەوە و بڵێن ئەکزیما دروست بکە حساسیت دروست کە هەستیاری دروست بکە. هەمان شت و بەعزێ جار خۆشی ئەبێ بە میدیایەک بۆ گەشەی بەکتریا. هەر بۆنەکە خۆی؟ بەڵێ بەڵێ. ئەکرێ بەکتریا کۆ بکاتەوە بەکتریا گەشەی تیا بکا؟ ئەی ئەلکهولەکە بۆ؟ خۆ ئەلکهولەکە بەکتریا کوژە. ئێمە ئەلکهول بۆ قاچ سوودی لێ ئەبینین چۆن؟ زۆر جار ڕێنمایی ئەین بە کەسەکە ئەڵێین هەر کحولی ئیعتیادی کە ئێستا خەڵک زۆر بەکاری ئەهێنێ لە ڕۆژێکا دوو بۆ سێ جار ئەتوانێ قاچی پێ تەڕ کات و وشکی کاتەوە ئەمە ڕێگری لە گەشەی بەکتریا ئەکات بەڵام quality و وشکی پێستەکە زیا ئەکات نەک بۆنەکە زیاد بکا. بەڵێ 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 باشە ئەمێنێتەوە سەر مەسەلەی چی لەم بابەتە کەف کردن بەڵێ. کە لە وچانەکە تۆزە باسمان کرد بەیەکەوە ئێمە لە هەویری دان ئاکو پزیشکانی دان SLS حەز لێ ناکەین sodium lauryl sulfate foaming agent ە کە کەف بە معجونی دانەکە کەن ئەو دەم وشکەکاتەوە بۆنی دەم زیاکە بەڵێ وابزانم لە شامپۆکانیشا لەم کۆتاییانە ئێستا وردە وردە بەرەو ئەوە ڕن کە ئەوانیش SLS free بێ. ئەو کەسانەی کە نەخۆشی پێست وشکی و ئەگزیمایان هەیە نابێت شامپۆکانیان کەف بکات بەڵێ بەڵام بۆ کەسانی ئاسایی. ئیعتیادیە. شامپۆی مناڵ کەف ناکا بۆیە وە ناڵێن شامپۆی مناڵ بەکار بێنە؟ شامپۆی مناڵ ئێستە گۆڕاوە یانی خەڵکێکی زۆرە بینم شامپۆی مناڵ بەکار ئەهێنێت ئەمە تەندروست نییە چونکە شامپۆی مناڵ توانای پاکردنەوەی پێستی ئینسانێکی گەورەی نییە توانای لێکردنەوەی پێستی مردووی ئینسانێکی گەورەی نییە توانای کۆنترۆڵکردنی بەکتریای سەر پێستی ئینسانێکی گەورەی نییە. باشە. و بە هەمان شێوە کە بۆ قژ بەکارێنێ ئەڵێ شامپۆی مناڵ بەکارێنم سەلامەتە مادی کیمیاوی تیا نییە ڕاست نییە چونکە شامپۆی مناڵیش هەر مادی کیمیاوی تایە بەڵام کۆنترۆڵی چەوری سەرت ناکات بەکاری بێنیت و شامپۆی مناڵ ئێستا دابەش بۆ بۆ چەند جۆرێک شامپۆمان هەیە پزیشکین بۆ ئەو مناڵانەی ئەگزیمای وشکیان هەیە یان ئەگزیمای چەوریان هەیە شامپۆمان هەیە تایبەتە بە ئەو کەسانی کە دەردەماسی یاخود نەخۆشی پولەکەی ماسییان هەیە کە ڕێژەیەکی زۆر گلسرینی تایە سوودی لێ ئەبینن واتە جۆرێک شامپۆ بۆ هەموو کەس نابێت. ئەی بە نسبەت بەکارهێنانی لۆشنەکانی قاچەوە؟ بەڵێ. شامپۆکە پێست پاک ناکاتەوە، لەش پاک ناکاتەوە، هی مناڵ ئەگەر بۆ گەورە بەکاربێنن. ئەی لۆشنەکانی مناڵ ئەگەر بۆ قاچی گەورە بەکاربهێنرێ؟ بەکاری ناهێنین ئەوی چونکە دروستبوونی چەوری یاخود تەڕبوون لە قاچە ئەبێتەوە بۆنی قاچ و ئارەقکردنەوە. باشە بۆ چارەسەرکردنی بۆنی ناخۆشی دەم و بۆنی لەشیش دەرمان هەیە؟ بەڵێ. بۆ نمونە ئەڵقەی پێشوو خاتوو دکتۆر بەهرە ئاماژەی بەوە دا کە بۆنی لەش بە تایبەت لە بن باڵەکان هەنێ جار بە دەرمان خاوێکانەوە بەڵام ئەمزم زیاتر ئێوە بۆتۆکس لێدان لە بن باڵەکان ئەوە خاوی بکات ئەوە هێڵی سێم و چوارەمە یەکسەر نا باشە هێڵی یەکەم پاک و تەمیزەکەیە پاک ڕاگرتنی قاچە و شک ڕاگرتنی قاچە بەڵێ و لەشیش بە هەمان دەست و خۆشتنە گۆڕینی جلە بەڵام بە نیسبەت بۆنی قاچەوە فەرما فەرمایشت کردەوەی کە ئەلکهول بەکار بێن ئەوانەی کە زۆر وەزعیان خراپە ڕۆژی دووجار قاچی پێ بشۆن وشکی کەنەوە ڕاستە خۆ دوای بەڵێ. قاچ هەڵبەتە ئەوش ئەلکهولە ئەلکهولی دەست شتنە نەک ئەلکهولێکی خەست خەست بەڵێ. بە دەرمان حەلە بێ یاخود بە عەمەلیات حەلە بێ یان بە بوتۆکس حەلە بێ بۆنی قاچ؟ بەڵێ بۆنی قاچ پێش هەموو شتێ وەکو تۆ باسی کرد ڕێکخستنەوەی نۆ جۆری ژیانە یعنی ئەو کەسەی کە ڕۆژانە ماوەیەکی زۆر لە ئیشە مەجبور ئەبێ لە کاتی ئیشە قاچی بشۆ گۆرەکانی بگۆڕێ ئەگەر مەجالی هەبوو ئەمەیەک دوو پاکڕاگرتنی قاچەکان کە ئێواران ئەڕواتەوە هەندێک کەس کە بۆنەکەیان زۆر زۆرە ڕێنمایی ئەینێڵێن ئێواران کە ڕۆشتیتەوە لە تەشتێک ئاو دابنێ بە ڕێژەی یەک بەدە سرکەی سێ و ڕوون بکەرەوە بۆ ماوەی چارەکی قاچتی تێبخە. کە ئەمە زۆر یارمەتیدەرە بۆ کوشتنی بەکتریا و کەڕوو لە قاچا و بە هەمان شێوە پێستە مردووەکانیش لائەبا. ئەمە ئێوەی ژن زۆرتان حەز لەم بابەتە نییە بەڵام ئەوەی کە عەرەبەیکە کە پیاوەکە ئەچێتەوە ماڵەوە تەشتی ئاوی خۆی بۆ دانێ و قاچی تێکا قاچی بۆ شۆ ئەکرێ بۆنی قاچ کەم بکاتەوە؟ ئا بەس ئەتوانێ خۆی بیکا پیاوەکە. ئەی قەینا ناگاتە قاچی باشە چیتر بکات بۆ ئەوەی کە دیسانەوە بۆنی ئەمە قاچی کەم سرکەی بێتەوە؟ سێو. بەڵێ. شتێکی ترمانەیە کە خەڵک ئێستا بە ئۆکسجینی قژ ئەیناسێت. بەڵێ. ئەویش ئەتوانێ بە ڕێژەی یەک بە سێ لەگەڵ ئاوا ڕوون بکرێتەوە، قاچەکانی تێ بخا بۆ ماوەی دە دەقە، بەڵێ. پاشان قاچی وشک کاتەوە. بەڵێ. عەمەلیاتی بۆ ناکەن؟ کە گەشتە ئەوەی کە کەسەکە ئارەق زۆر زۆر ئەکاتەوە، بۆ هۆکاری ئارەقەکە ئەگەڕێین، ئایا کێشەی غودەی هەیە ئارەق زۆر ئەکاتەوە، نەخۆشی شەکرەی هەیە ئارەق زۆر ئەکاتەوە، یاخود ئارەقە ڕژێنەکانی زیاد لە حەد چالاکە. لەم کاتەی کە ئارەقە ڕژێن زیاد لە حەد چالاکە، ئەتوانین بە دەرمان، پاودەر، لۆشنی تایبەتی بۆی کەم کەینەوە یان بە بەکارهێنانی بۆتۆکس چالاکی ئارەقە ڕژێنەکان کەم ئەکەینەوە بۆ ماوەی شەش مانگ بۆ هەشت مانگ هێواش ئەبێتەوە کەسەکە ئیسراحەتەکە چونکە بەداخەوە ئێمە ئەو کێشەیەمان هەیە لە ڕووی سۆشیەڵەوە کەسەکە ژیانی لێ تێکەچێ ئەڵێ تەوقە ئەکەم دەستم ئارەقی پیایەتە خوارەوە ناتوانم تەوقە بکەم لەگەڵ کەس ئیحراجە بم تۆزێک سترێسم هەبێ ئارەقێکی زۆر زۆرەکەمەوە کە گەشتە ئەم ڕادەیە ئێمە بە بۆتۆکس بۆی حەلەکەین هەندێ جار ئارەقکردنەوەکە زۆر لەوە زیاترە کە بە بۆتۆکس حەل بێ ناچار لە ڕێی پزیشکی نەشتەرگەریەوە ئەو دەمارەی کە بەرپرسیارە لە زۆر دەردانی ئارەق بۆی ئەبڕێت کە ئەمەش یەکێکە لە چارەسەرەکان. ئەم ئەڵقەیە قەرار بوو باس لە بۆنی قاچ و بۆنی دامێنیش بکەین بۆنی دامێن هەڵەگرین بۆ ئەڵقەی داهاتوو هەر لەگەڵ خاتوو دکتۆر سایە بەردەوام ئەبین لەگەڵمان بن. ئەوەی کە تێگەیشتین لە درێژای مەڵقە تایبەت بە بۆنی ناخۆشی قاچ ئەوەیە کە باشترین شت بۆ ئەوەی کە قاچمان بۆنی نێت. ئەوەیە کە یەک لە پێکردنی پێڵاو کەمکەینەوە کە ناکرێت لە ئیشا لە پێکردنی پێڵاو کەمکەینەوە چونکە هەنێک ئیشمان هەیە کە لە بەیانی هەتاوەکو ئێوارە من خۆم یەکێکم لەوانەی کە نمونەی ئیشەکەم وایە کە بە گوڵاو بێ لە ڕووتانەوە دوو لە ڕووتان لە بەیانی تا ئێوارە پێڵاوم لە پیایە لەبەرە ناتوانم پێڵاو لە پێ نەکەم بەڵام ئەکرێ پاکژی قاچەکانم ڕابگرم پاکژی ڕاگرتنی قاچەکان باسمان کرد لە بەرنمەکە ئەکرێت لە ڕۆژانە پاش ڕۆشتنەوە لە ئیش بە ئاو خوێ قاچ بشۆردرێت چارەکێک تیا بێت یاخود ئەکرێت لە ناو سرکە یەک بە دە سرکەکە ڕوونەکەیت و قاچ دەخەیتە ناو سرکەکەەوە بۆی کە قاچت بەکتریاکانی کە بۆنەکە دروستەکە لە ناوی بەرێ جگە لەوە نوێشکردن و پاکڕاگرتنی قاچەکان خۆگەر نوێژیش نەکەی قاچت ڕاگریت بە پاکی ڕاگریت و بیشویت نێوانی پەنجەکان بە تایبەتی بشۆردرێ بە ئاو بە سابوون ئەکرێم سابوونە سابوونی دژە بەکتریا بێ یاخود سابوونی ئاسایی بێ بەڵام بیرت نەچێت لە پاش قاچشتن بە کلێنس ناوچەی نێوان پەنجەکان پاک بکەرەوە یاخود بە خاولیک ناوچەی نێوان پەنجەکان پاک بکەرەوە یەکێک لەو شتە باشانەی کە ئێستا لە مزگەوتەکانە داوا لە خەڵکەکەنەوەیە کە بە گۆرەوی نەچیتە ژوورەوە لەبەرەوەی کە وەک باسمان کرد لە بەرنامەکەیا یەکێک لە هۆکارەکانی دروستبوونی بۆنی ناخۆشی قاچ بریتە لە گۆرەوی نایلۆن کە ئەکرێ بەکتریاکان کۆبنەوە لەسەری و گەشەی لەسەر بکەن جگە لەوەش پێڵاو لە پێکردن ئەکرێت لە بۆنی ناخۆشی قاچمان پارێزی ئەگەر جۆری پێڵاوەکە باش بێ و ئەگەر پاکخوانی قاچەکان ڕابگرین بەڵام نەعل لە پێکردن ئەکرێ قڵیشانی پێست زیاتر بکا و قڵیشانی پێستیش کۆبوونەوەی بەکتریاکان ئاسانترەکات و بۆنی ناخۆشی قاچ زیاترەکا. هەندێک شتی کوردەواری بان هەیە وەکو میوانەکەش ئاماژە پێدا بەردەقاچ یەکێک لەو شتانەی کە ئەکرێت بنی قاچەکانی پێ ساف بکەین و بۆی کە بتوانێت بمانپارێزێ لە بۆنی ناخۆشی قاچ هەتاوەکو کۆبوونەوەی بەکتریا لەسەر قاچ ئاسانتر بێ ناخۆشبوونی بۆنی قاچ ئاسانترە بێ جگە لەوە ڕۆژانە گۆڕینی پێڵاو ئەو پێڵاوی کامڕە لە پێیەکەی سێ چوار ڕۆژە سەر یەکتری لە پێی مەکە لە مەسلەی پێڵاوی وەرزشیە کە وەرزشوانەکان بۆنی قاچیان زۆرە بە تایبەتی لە پێڵاوەکانی ڕاکردن و شاخەوانیە جۆرێک پێڵاو هەیە کە لەسەر نووسرە گۆرتێکس کە ئێستا لێرە پیشانتان ئەدرێت گۆرتێکس ئەوەیە کە ڕێگە ئەگرێت لە ئاو کە بچێتە ناو پێڵاوەکەوە بەڵام ڕێگە ناگرێت لە عارەق کە بە هەوا بچێت لە پێڵاوەکە بچێتە دەرەوە بەڵام لەگەڵەوەشا نابێت کە پێڵاوەکە بەردەوام هەموو ڕۆژێک لە پێ بکرێتەوە و باشترە کە پێڵاو داتان کەن پێش ئەوەی کە بیخەنە ناو دۆڵابەوە 24 سەعات لە دەرەوە لەبەر هەوا بەجێی بێڵن بۆی کە بۆنەکەی بچێ بە ئاسمانە پێڵاوی quality نزم مەکڕن ئەکرێت لە ساڵێکە لە دوو ساڵە یەک جووت پێڵاو بکڕیت بەڵام دوو جووت یان سێ جووت پێڵاوت هەبێت لە بریەوەی کە پێنج جووتی quality نزمت هەبێت لەبەرەوە ئەتوانی ماوەیەکی زیاتر بەکاری بێنیت و ئەزیەتی قاچ و پشتت نایەت و بۆنیش دروست ناکات. جگە لەوە ئەتوانن سابون بەکاربێنن بۆ پاکردنەوەی قاچەکان وشکی کەنەوە و هەروەها ئەکرێ ئەو ئەلکوهولانی کە بۆ پاکردنەوەی دەست بەکارەهێنرێت بۆ پاکردنەوەی قاچیش بەکاربێنرێت بۆی کە بۆنی ناخۆشی قاچ کەم بکاتەوە و جگە لەوەش پێخاوسی ڕۆشتن لە ناو چیمەن لە ناو گڵ ئەکرێ سوودێکی باشێ بێت جگە لەو بەڕێزانی کە نەخۆشن و دکتۆر لیان قەدەغاکرێ یان لیان قەدەغاکە. بە شێوەیەکی گشتی بەکارهێنانی ئەو لۆشنانەی کە بۆنیان تایە زۆر ئامۆژگاری ناکرێت لەبەرئەوەی کە ئەکرێت کێشەکانی پێست زیاد بکە خودا یاربێ ئەڵقەی داهاتووی بەرنامەی چارە تایبەتە بە بۆنی ناخۆشی دامێن هەتاو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی ئونەری و ئیداری دەزگای میدیای کورسا قبوڵ فەرموون شەو و شەوگارتان شاد بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.